بێ وەفا هەموو تەمەن چاوەڕێی هەواڵێکت دەکەم خۆم و هەنگاوی بێ هیوام لە ژوورێکەوە نەوزەدەم وەرەی کۆنەیاری خەمڕەوێنم وەرەی تازە بووکی دڵڕفێنم لە بەرژانی جەفاکە و نیمە ئارام دەنا کوا من پەنا بۆ مەی دەهێنم. کەرەم کن مامۆستا بریارە خۆ بدەن. چ دەڵێی؟ وەڵای من پێم وایە تو چت بێژ دبێژی باشە. پێویستی پێیەتی بە ڕاهێنانی. ئەو یەک نا. بابە سەد جار دەڵێم بەڵێ. دیاڵە. مامۆستا. منیش ئەڵێم بەڵێ. منیش بەڵێ. خەڵاس. وەرە پیرۆز پیرۆز بێت. خۆ ئامادەکە بۆ قۆناغەکانی داهاتوو لەوێش ئەتبینینەوە مەڵێ خۆم حازر نەکردبوو. وەڵایی خۆم حازر بوو بەس ئەوەنە نابێ یانی ڕۆژێک بەس دوێنێ چونکە زۆر کاتێکی زۆرت لە بەردەمە بۆ قۆناغی داهاتوو باشە؟ جێی شانازیە بۆ من کە ئەو مامۆستایانە بە دڵیان.